لەوانەی پێشوو لەبارەی چەندەوە هەندێک بیرمان کردەوە پێکەوە و هەوڵماندات چەند لایەنێکی ڕوونکەینەوە، یانی وانەی یەکەم وەکو تەمرینێک وابوو بۆ بیرکردنەوە لە چەند. ئەمڕۆ هەوڵ دەدەم هەندێک شت هەیە کە دوێنێ باسمان کرد، عەفو لەوانەکەی پێشوو باسمان کرد، هەندێک کیتر تیشکی بخەمە سەر، دوایەوە دەچینە سەرە و پەرگرافانەی تر کە لەبارەی چەندەوە لە تێکستەکە هەن. ئەگەر ئەمانە ڕۆشن بنەوەی کە ئاڵۆزە پێویستی بە ڕۆشنکردنەوەیە، ینی ئەگەر خۆت سەیریکەی لەوانەیە زەحمەت بێ لێی تێبگەی. کۆمەڵێک چەمکە، ئەو چەمکانە ئەگەر ڕۆشن بوون لەلات لە زەین تا ڕۆشن بوونەوە ئیتر تێکستەکە هەمووی ڕۆشن دەبێتەوە، ئەوی تری ئیتر کە دەوترێ لەسەر ئەساسی ئەو چەمکانە دەوترێ، ئەو مەفهومانە دەوترێ ڕۆشن دەبێتەوە. لە وانەی پێشوو باسی ئەوەمان کرد کە چەند جیابووەوە و پەیوەستبووی هەیە. چەندی جیابووەوە کۆمەڵێ دانەن شتێک نایانگرێتە خۆی، یعنی سنوورێک نایانگرێتە خۆی، بەڵام چەندی پەیوەست بوو سنوورێک دەیانگرێتە خۆی. ئەگەر بمەوێ وێنەی بکەم بۆتان، وێنەی بکێشم بۆتان، دەکرێت نمونەیەکی ئاوا بێنینەوە. تەختەیەکت هەیە یا شتێک سەتحێک، کۆمەڵە شوێنی تیا دروست کراوە، چەند دانەیەکیش لە وەکو هەڵمات یا وەکو تۆپێکی بچووک، چەند تۆپێکی بچووکی ڕەنگاوڕەنگت هەیە. ئەم تۆپانە هەریەکەیان لە شوێنێکدا دەنەی نووسینێکی دیاریکراوی پێدەنووسی یا وێنەیەکی دیاریکراوی پێدەکێشی. ئەم ڕەنگانەی کە تۆ لەم تۆپانە هەتە دانە بچووکانە کە لەسەر خانەکان دایان دەنێیت و وێنەکە دەردەچێت، ئەگەر نەزانی لە شوێنی خۆیا داینی ئەوە وێنەکە دەرناچێت، لەبەرەوە دەبێت لە شوێنی خۆیا داینی. ئەوەی کە دانەکانی لەسەر دادەنی ئەوە دانەکان چی لێ دەکا؟ پەیوەست دەکا بە یەکەوە. یعنی ئەوە جوگرافیای دانەکان تحدید دەکات، شوێنیان جێگەکەیان دیاری دەکات. ئەوەی کە ئەم دانەیە دانەیەک لە تۆپە بچووکە ڕەنگاو ڕەنگەکان دادەنرێ لە شوێنەکە، ئەو شوێنە ئەوە جێکەوتە، یانی ئەوەیە کە تۆپەکە تیایا دەکەوێت، جێگە دەگرێت، دەکەوێتە ئەو شوێنە. من لە وانەی پێشوە ڕیزبەندم بەکارهێنا، بەس ڕیزبەند لەگەڵ بەدوایەک هاتنەکە لەم وانەیە هەوڵ دەدەم ئەو بگۆڕم بە دوو چەمکی باشتر. ڕیزبەندەکە ئێمە بۆ شێوە گشتیەکە بەکارمانێنا کە ئەم دانانە تیایا جێگەی دەبێتەوە و پەیوەستیان دەکا بەیەکەوە. ئەمە دەکەین بە جێبەند. ئەوە بوو لە نموونەی کورسیەکە بۆم هێنانەوە، وتمان کورسیەکە کۆمەڵێ بەشی هەیە، بەڵام ئەم بەشانە لە دەبێ لە ناو فۆرمێکا دابنرێ، ناتوانین قاچەکە لە جێگەی دەستەکە دانێین، دەبێ هەر یەکەیان لە شوێنی خۆیا بێت. چی شوێنەکەیان تەحدید دەکا؟ شێوەکە، شێوەی کورسیەکە. جا ئەو دانانە کە لەناو شێوەکە جێگا دەگرن، ئەو شوێنەی کە دانەکان تیایا جێگە دەگرن ئەوە جێبەند، جێبەندی پێ دەڵێن. جێبەند لە عەرەبیەکە ئەو وەزع دانراوە و وەزع کۆمەڵێ مانای جیاجیای هەیە، بار دەگەیەنێ، دۆخ دەگەیەنێ، شوێنی دانان دەگەیەنێ، وەزع خۆیانی دانان. بەس ئێمە لە کوردیەکە هەست دەکەم جێبەند وشەیەکی زۆر ورد دەبێ بۆ ئەوە کە هەر وشەکەت وت یەکسەر لە عەینی کاتیشا شتەکەت بۆ ڕوون کاتەوە. جێبەند شوێنی بەندبوونی دانەکانە لە ناو شکڵەکە. یانی تۆ پارچە تەختەکە دەیە کۆمەڵێ چاڵی تیا دروست کراوە، ئەم چاڵانە تۆ چەند تۆپێکی ڕەنگاوڕەنگی تیا دادەنێی شێوەیەک دەردەچێ و ئەم ڕەنگ تۆپە ڕەنگاوڕەنگانە دەبێ بزانی هەر یەکە لە شوێنی خۆی داینی. ئەو تەختەیەی کە چاڵەکانی تیایە ئەوە چییە؟ ئەم قاڵبە ئەوە جێبەندەکەیە. ئەوە جێبەندە. لێرە ڕیزبەندمان نییە، جێبەندمان هەیە، یانی ئەو جێیەمان هەیە کە دانەکان تیایا بەند دەبن. جێگەی دانەکان وا دەکا کە ئەم دانانە جێگەی خۆیان بگرن و هەر یەکە وەزیفەی خۆی جێبەجێ بکا. ئەم دانانە کامانە ئەم تۆپە ڕەنگاو ڕەنگانە دابنێ ئێمە شکڵی شکڵێکی پێ دروست دەکەین شتێکی پێ دروست دەکەین ئەم ڕەنگانە هەر یەکە دەبێت لە شوێنی خۆیان دابنرێت تاوەکو ئەو شێوەیە دەرچێ ئەو ڕەسمە دەرچێ. ئەمە جێبەندەکەیە هەر یەک لەمانە لەو جێگا بەند دەبێت. جێبەند بەو مانایە جێیەکە شتێک بەند دەکا بە خۆیەوە. ئەو کاتە کە وتمان جێبەند ئێتر ئێوە دەزانن ئەو شتەیە کە شتەکەی لەسەر بەند دەبێت. ئێستە کاتێ من لەسەر ئەمە ئەم دینەی بەردەمم ئەم قەڵەمە دادەنێم ئەمە دەبێتە جێگا بۆ ئەم قەڵەمە. بەڵام ئەگەر ئێرە حدودەکەی دیاری نەکرابێ بە هیچ شتێک ئەوە جێبەند نییە، بەڵام کە دیاری کرابێ ئەوە دەبێتە جێبەند. بۆ نموونە لەسەر ئەم مێزەی من کە ئێستا لەسەری دانیشتووم جێگەی قەڵەمێکیان لێرە چاڵێکیان دروست کردووە بۆ ئەوەی ئەم قەڵەمەی تیا دانێم و کە دایدەنێم دەچێتە شوێنی خۆی. ئەو کاتە ئەو شوێنە چییە؟ ئەو شوێنە جێبەندە چونکە جێگەکەی جیا کردووەتەوە لە کۆی ڕووتەختەکە. چەندمان هەیە ڕەبتی بە جێبەندەوە هەیە یانی چی؟ یانی کاتێ ئێمە ئەو لەوحەیەمان هێنا کە وتمان کۆمەڵێ چاڵی تایە ئێمە تۆپەکانی تیا دادەنین ئەمانە کۆمەڵێ دانە چەندێک کۆ دەکاتەوە بەڵام ئەم چەندە وابەستەیە بە چیەوە؟ بە جێبەندەکەوە چەندێک کە وابەستەیە بە جێبەندەوە جیاوازە لە چەندێک کە وابەستە نییە بە جێبەندەوە. چەندمان هەیە وابەستەیە بەستراوە بە چیەوە بە ڕیزبەندەوە نەک جێبەند. کە تۆ دەڵێی یەک دوو سێ چوار شتەکان بە ڕیز دادەنێی لە ڕیزا دایان دەنێی یانی چی یانی تەسەسولیان دەدەیتێ. ئەمانە لە ناو ڕیزبەندان ها دەڵێ لە ناو ڕیزبەندەکە تۆ چەنەمیت. ئەمە یانی یەک دوو سێ بە دوادا یەکاتن هەیە لێرە کەواتە ئێمە چەندەکان لە ناو ڕیزبەندا شتێکن و چەندەکان لە ناو جێبەندا شتێکی ترن ئەوەی لە ناو ڕیزبەندایە تەسەسولە هیچ شێوەیەک نییە کەیفیەتێک نییە کە جێبەندەکان ئەم کەیفیەتە تەحدید کەن بەڵام ئەوەی لە ناو جێبەندایە چی هەیە کەیفیەتی هەیە بۆنمونە ئەم تۆپە خڕانەی کە ئێمە ڕەنگاوڕەنگمان کردوون بۆ ئەوەی شکڵێکی پێ دروست کەین و لەسەر شکڵەکەش چاڵ هەیە بۆ ئەوەی هەریەکەیان لەناو ئەو چاڵانە دانین. ئە لێرە چی هەیە؟ لێرە کەیفیەتێک هەیە، فۆرمێک هەیە، شکڵێک هەیە، بە دانانی ئەم دانانە ئەو شکڵە بارز دەبێ و دەردەکەوێت. ئە لێرە ئەم دانانە پەیوەستن بە چیەوە؟ وەزیفەیان پەیوەستە بە شکڵەکەوە. هەریەکە ڕەنگێکیان هەیە و هەریەکە جێگەی خۆی بۆ حسابی بۆ کراوە، بۆی دانراوە. ئەمانە ئەگەر بێنینە دەرێ هەریەکەیان بۆ خۆی بۆ خۆی وەک شتێکی سەربەخۆ شتێک ناگەیەنێ، چەندێک ناگەیەنێ. ئەمە لە ناو ئەو شتە چەندێکە بە نسبەت شتەکەوە یانی چەندی شتەکەیە ئەوە نا بۆ خۆی بەسەر بەخۆ نابێتە ئەو چەندەی کە مەربوتە بە جێبەندەکەوە ژمارەکان ژمارە خۆی بەسەر بەخۆی نە لە جێبەندایە نە لە ڕیزبەندایە ژمارە هەر ژمارەیە بە تەنیا وەریگری نە لە جێبەندایە نە لە ڕیزبەندیشایە. تەبعەن ژمارە خۆی لە جێبەندا نییە، ژمارە لە ڕیزبەندایە. ژمارە ئەو شتەی کە دەیگرێتە خۆی ڕیزە، یەک، دوو، سێ، چوار، پێنج، تەسەسولە، ڕیزبەندییە. لە یەکەوە دەچی بۆ دە. ئەمە ڕیزبەندییە شێوەیەک نییە کە تۆ پێویستت بەوە نەبێت چی پێش چی دانی. ئێستا لە جێبەندەکە تەسەسول نییە، تۆ دەتوانی هەر کام لەو تۆپانەی کە هەیە. دەست پێ بکەیت لە هەر کامیانەوە. دەتوانی لە هەر کامێکیانەوە دەست پێ بکەیت و ڕەسمەکەش دروست کەی، بەڵام بە مەرجێ هەر یەکەیان لە شوێنی خۆیا دانی. تۆپە سوورەکان لە شوێنێکا دادەنێ، تۆپە زەردەکان لە شوێنەکا دادەنێ هەتا شکڵەکە دەردەچێ. بەڵام دەبێ ئەمانە هەر یەکە لە شوێنەکە شوێنی خۆیا دابنرێ. بەڵام تەسەسولی تیا نییە. یانی ئەوە نییە بڵێ من لە دەبێ لە سەوزەکانەوە دەست پێ بکەم یا لە شینەکانەوە یا لە ڕەسمیشا فەرەزن. ڕەسم تەسەسولی تیا نییە، ڕەسمی کەسێک دەکێشی ئەم کەسە یانی ئەوەی نییە دیاری نەکراوە تەسەسول نییە کە من لە سەریەوە دەست پێ بکەم بۆ قاچەکانی یا لە قاچەوە بۆ سەری. دەکرێت لە قاچەوە ڕەسمەکان دروستکەی بۆ سەر یا لە دەسەکانیەوە دروستی کەی یا لە هەر شوێنێکی تریەوە کە تۆ دەتوانی لێیەوە دەست پێ بکەی. ئە لێرە شتێک نییە بە ناوی ڕیزبەندی، کەواتە ڕیزبەندی لە ناو فۆرمەکانە بوونی نییە و ڕیزبەندی خۆی چی نییە؟ فۆرم نییە. ڕیزبەندی فۆرم نییە، شتێکە لەسەر هێڵێکی ڕاست. بە هێڵێکیش فۆرم دروست نابێت، شێوەکان دروست نابن. بە یەک هێڵ تۆ ناتوانانی هیچ شێوەیەک دروست کەیت. ئێستا وابزانم ڕیزبەند و جێبەندتان بۆ ڕۆشن بوویەوە چی لە ڕیزبەندایە چی لە جێبەندایە. ئێستا من ئەگەر لێەوە بپرسم ئەو کاتەی کە ئێمە حسابی دەکەین کات لە ناو جێبەندایە یا لە ناو ڕیزبەندایە؟ هەمومان دەزانین ئێستا لە ناو ڕیزبەندایە. بۆچی؟ چونکە کات دەبێت لە شوێنێکەوە دەست پێ بکە وەشتی کاتی تری بەدوا بێت، بەدوایە کاتنی تایە. دەڵێن شوێن، شوێن لە ڕیزبەندایە یا لە جێبەندایە؟ لە ڕیزبەندایە. شوێنێک بە شوێن لە تەنی شوێنێکی ترەوە دێت. نووسین لە ڕیزبەندایە لە جێبەندایە؟ ئەویش ڕیزبەندە، لە نووسینیش ڕیزبەندە، چونکە کە تۆ دەنووسی ئازاد دەبێ ئێ مەرجە لەسەرت کە ئێ پێش ئا بنووسی، وەکو چۆن دەیڵێی چی بە شوێن بە شوێن یەکا دێ. ئێمە کە دەنووسین ئاوا ناکەین و دوایی بگەڕێینەوە بۆ ئێکە، یەکسەر ئا زا دێ. یا لە ئینگلیزیا تۆ حەرفەکان دەنووسی لەگەڵ ئەوەشا جیا بوون، تۆ پیتێک دەنووسی کۆمەڵە پیت بە یەکەوە بۆ وشەیەک هینکەیت لە ئەوەڵەوە دەست پێ دەکەی بۆ کوێ؟ بۆ ئاخیر. ئەوەی کە ئەوەڵ و ئاخیری هەیە، ئەوەی ئەوەڵ و ئاخیری هەیە یانی چی؟ یانی ڕیزبەندیشی هەیە. ئەوەی کە ئەوەڵ و ئاخیری نەبێ ئەوە جێبەندە. تۆ ناڵێی لەم شوێنەوە دەچم بۆ ئەو شوێن، لە شوێنەکەەوە ناچی بۆ شوێنێکی تر. ئەی حتمما تۆ ئەو کاتە ئەگەر جوگرافیات وەرگرت یعنی هی نییە شوێن شکل نییە فۆرمێک نییە لە ناو شوێنە ئاراستە دروست دەبێت شێوە دروست نابێت لە ناو شوێنە تۆ دەتوانی بۆ لای ڕاست بۆ لای چەپ بۆ سەرەوە بۆ خوارەوە بۆ ئەمانە بڕۆیت بەڵام ئەمانە شکل نین ئاراستە شکل نییە قسەکردنی شەرەوە تەسەسولە یعنی بە دوای یەکا دێت تۆ وشەکان دەڵێ ئا ئێ ئا زێ ئا دێ ئازاد ئەویش تەسەسولە ڕیزبەندە. ئەندامەکانی جەستە کە لە ناو فۆرمەکە تۆ وەری دەگری ڕیزبەندیان نییە جێبەندە چونکە تۆ ناڵێ وەڵا سەر پێش دەکەوێ بەسەر لە پێشەوە سەر دروست کراوە و دوای ئەوە قاچ دروست کراوە بۆ نموونە ئەمە کە باس ئەوە دەکەن باسی چی پێش چییە چی پێش چییە لە ڕیزبەندایە یەکسەر کە باسی ئەوە کرا چی پێش چی دروست کراوە یەکسەر باسی ڕیزبەند کراوە یعنی ئەولەویەت دراوە بەچی ئەوە لە ڕیزبەندایە ئەولەویەت یعنی یەکەمیەتی دراوە لە پێشیەتی دراوە بەچی ئەی پێش و پاش چیە؟ پێش و پاش ڕیزبەندە. یانی لێرا باسی جێبەند ناکرێ و باسی شکڵ ناکرێ. لە ناو هەر شکڵێک لە شکڵەکانە فۆڕمی ئایدیاڵی هەر شتێک چیمان نییە؟ ڕیزبەندمان نییە. کورسیەک قاچەکانی پێش ناکەون بەسەر شوێنی دانیشتنەکەیا یا بەسەر قۆڵەکانیا. یانی دەبێ ئیلانا زەرورەتێک هەبێ ئەو شوێنە وا بکا پێش ئەوە بێت. ئەمە پێش ئەو بێت. ئەم زەرورەتە نەبوو ئەو کاتە چییە؟ ئەوە ئیتر ناکرێ ڕیزبەند بێت. نەک دەکرێت جێبەند بێت، ناکرێ ڕیزبەند بێت. پێش و پاش هەمووی ئەوانە چییە؟ ڕەبتی بە ڕیزبەندیەوە هەیە نەک ڕەبتی بە جێبەندیەوە نییە. ئێستا وازانم جێبەند و ڕیزبەند ڕۆشن بوویەوە. ئێستا بەپێی ئەم جێبەند و ڕیزبەندە کە من لێرە زیاتر هەوڵمدا ڕۆشنتری کەمەوە، ئێوە دەتوانن شتی تری پێ لێک دەنەوە. ئەو هەر تەنها ئەوەندە دەڵێ لێرە هەندێ تەبەن لە هەندێک کێشەشی تیایە لە هەندێ شوێنا بەڕاستی هین ناکرێ وەکو بڵێی ڕوون نییە. ئێستا بۆ نمونە ئەو دەڵێ هێڵ پەیوەست بووە تاوان پەیوەست بوو جیابەوەتان لەگەڵ ڕیزبەندون ئەوانە تێکەڵ نەکەن. پەیوەست بوو یانی دەبێ شتێک هەبێ ئەو شتانە بگرێتە خۆی حەدێکیان بۆ دانێ. فەرزەن تۆ دەڵێی هێڵ، لەناو هێڵەکە کۆمەڵێک خاڵ هەیە، ڕاستە ئەم خاڵانە بە دوای یەکا دێن، بەڵام لە عەینی کاتیشا بەسراونەتەوە بە چیەوە؟ بە شێوەی هێڵەکەوە، یانی حەدێکیان بۆ دانراوە، ئەگەر لەو حەدە لابدا لە هێڵیەتی دەردەچێ. فەرزەن ئەمە هێڵە، بەڵام ئاوای لێهات ئەوە چیە؟ ئەوە ئیتر هێڵ نییە، ئەوە دەبێتە چەماوە، دەبێتە شتێکی تر، یانی حەدەکەی خۆی تێدەپەڕێنێ. و چەندی پەیوەست بوو ئەوەیە کە ئەم دانانە دانراون لە ناو چیا؟ لە ناو حەدێکە، لە ناو جوگرافیایەکە. و ئەوەی لە ناو جوگرافیایەک پەیوەستی دەکا بە یەکەوە یانی چی؟ یانی پەیوەست بووە، یانی حەدێک هەیە کە دانەکان دەخاتە پاڵ یەک پەیوەستیان دەکا بە یەکەوە. بەڵام ئەوەی جیابووەوەیە حەدی نییە. بۆ نمونە کۆمەڵێ وردە بەردت هەیە، هەڵماتت هەیە، تۆ ئەلێرا فڕێیان دەدەی، ئەوانە چییە؟ هیچ شێوەیەک نییە بیانگرێتە خۆی. بەڵام تۆ دەتوانی لەم هەڵماتانەی کە لایانەی کە هەتە چاڵێک دروستکەی، کەلاکان بخەیتە ناوی و بیکەیتە هێڵێک. ئەو کاتە هێڵەکە چی دەکا؟ هێڵەکە حەدێکە کە ئەوانە پەیوەست دەکا، دەخاتە ناو پەیوەست بوونەوە. ئەگەر ئەو هێڵە نەبێ ئەمانە لە پەیوەست بوونە نین، کەواتە چین؟ چەندێکی جیابۆوەن. کەواتە ئەو هەڵماتانەی ئێمە لێرە فڕێمان داون بەرەڵامان کردوون چەندێکی جیابۆوەن، بەڵام ئەوەی کە لەناو چاڵەکە دایان دەنێین بە شوێنێکە ئەوە چەندێکی پەیوەست بوون. تەزبیح هەر شتێکی تر کە جیابوو جیابۆوەیە، کە چۆن دەبێت بە پەیوەست بوو؟ دەبێت حەدێکی بۆ دانێین. تەزبیح جێبەند نییە. تەزبیح نا، تەزبیح ڕیزبەندە. تەزبیح تەمە حەدەکەی چییە؟ ئەوە حەدێک کە پێوەستی دەکا بە یەکەوە، ئەو دەزووەیە کە بەناو تەزبیحەکانا دەڕوا. ئەو دەزووە چی دەکا؟ ئەوانەی پەیوەست کردووە بە یەکەوە، دەزووەکە حەدی پەیوەست بوونەکەیانە. ئەگەر دەزووەکەمان لابرد ئەو کاتە ئەوانە چین؟ دەبنە جیابووەوە. ئێستا ڕۆشنە. جێبەندە یان ڕیزبەندە؟ ئەی ئەی تەسبیح یەک دوو سێ چوار. ئاخر لە هەر کامێکیانە دەست پێ بکەی. ئاخر لە دەست بە چی بکەی؟ ئاخر نا ئەوە ژماردن تۆ باسی ژماردن دەکەی لە هەر شوێنەکۆ دەژمێری کە ژماردن بوو یانی چییە؟ یان ڕیزبەندە تۆ تەزبیحەکە ناتوانانی لە ناوەڕاستەوە دانەیەک ژماردووە بگەڕێتەوە لە دواوە دانەیەکی تر بڵێ دوو دەبێ بڵێ یەک دوو بە شوێن یەکە ناتوانی یەک و دواتر دوو لە پشتەوە بێنی دەبێت چی بکەیت بەڵام چێ شکڵی بازنەی هەیە لە جیاتی ڕاستی هێڵ یانی دەسوڕێتەوە ئەوەیە تو هەر دەیژمێری تو هەر تەواو نابێت چونکە دەسوڕێتەوە وەکو سەعات وایە یانی ئەمە هەر ڕاستەیەڵەکەیە بەڵام دوو سەرەکەی لکێنراوە بە یەکەوە کە ڕاستەیەڵێک سەرەکانی لکان بە یەکەوە دەبێتە مالانیهایە ئەو مالانیهایەی کە هەر دەڕوا لە دەرەنجامی بازنەیی بوونەوەی هێڵە ئەگەر بچینە ناو ئەندازە لە ئەندازەوە سەیری ماتماتیک بکەین سەیری ئەم ژماردنە بکەین ژماردنی پایاندار کۆتادار ئەوەی کە لەوەندەوە دەژمێری بۆ ئەوە. ئەم ژماردنە وەکو هێڵ وایە، بەڵام ژماردنی ناکۆتا وەکو چی وایە؟ وەکو تەزبیحێک وایە کە تۆ چەند جارێ وەکو سەعاتێک وایە کار دەسوڕێتەوە کاتەکە دەژمێرێ لە کاتێکا سەعاتەکە لە ڕاستیا جوڵەکەی مەحدودە، جوڵەکەی یەک بازنەیە، بەڵام ئەم بازنەیە تکرار دەبێتەوە، دەرەنجامی تکراربوونەوەکەیە مالانیهایە دروست دەبێت. یانی تکرار وا دەکا، دووپات بوونەوە وا دەکا کە ژمارەکان بەرەو مالانیهایە بڕۆن، نەک ژمارەکان خۆیان مالانیهایە بن. خۆیان مالانیهایە نین. ژماردەکە لە یەکەوە تا دە، ئەوەی کە مەحوی دەڵێ سادە تکراری یەکە مەنشەئی ئەوهامی عەدەد. ئەم دووپات بوونەوەیە وەهمی مالانیهایە دروست دەکا. دە تکراری یەکە. دە تکراری یەکە، تەنانەت یەک تا دە نییە، هەر لە یەکیشەوە تا دە هەمووی تکراری یەکە. سادە تکراری یەکە مەنشەئی ئەوهامی عەدەد، یانی ئەم یەکە مەنشەئی ئەوهامی عەدەدەکانە بەچی؟ بە خۆ دووپاتکردنەوە. یانی خۆ دووپاتکردنەوەکە چییە؟ مەنشەئی وەهمەکەیە نەک یەکەکە. دووپاتبوونەوەی یەکە کە ئەو وەهمەمان لا دروست دەکا کە ئەم شتە حەتا مالانیهایە دەڕوات. ئێستا ڕۆشنە. ئێستا دێینە سەر پەرەگرافێک. ئەڵێ ئەوەی لەسەرەوە کە باس کرا بە شێوەیەکی ڕاستەقینە تەنها لەبارەی چەندەوە وتراوە و بۆ ئەوەش کە جگە لەوە تەنها بە شێوەیەکی ڕواڵەتی لەبارەیەوە ئەمە دەوترێ. ئەمە تەبان باس لە پەیوەست بوون وینەکانەوە ئەڵێ ئەمە تەنها لەبارەی چەندەوە دەوترێ بەڵام بە ڕواڵەتیانەش بەرامبەر بۆ شتی تریش دەوترێ بە شکڵێکی جەوهەری بۆ شتێکە ڕواڵەتی یانی چی یانی شتەکەی بەسەرا دەدەی خۆی ئەو شتە هەڵناگرێ شتەکەی بەسەرا دەدەی کاتێک کە دەڵێن ئەوەی کە جگە لە چەندە مەبەستەکەمان لەم نمونەیەدا ڕوون دەبێتەوە ئەوەی کە لە جگە لە چەندە ئێمە لەبارەیەوە چەند دەڵێین لە ڕێگەی ئەم نمونەیە ڕوون دەبێت یانی ئەوەی کە بەڕواڵەتی ئێمە چەندی لەبارەوە دەڵێین یانی چەندی دەدەین بەسەرا لە کاتێکا خۆی هەڵی ناگرێت بەڵام ئەم چەندە خۆی هیچ شتێکی ترە ئێمە دەیدەین بەسەر ئەوە یانی بەڕواڵەتی ئەمە چەندە بە جەوهەری چەند نییە لە خۆیا چەند نییە ئێمە وامان لێ کردووە بە وتنی چەندەکە وامان لێ کردووە کە ببێ بە چەند. نموونەکەمان وەکو چی وایە؟ وەکو چێ بزانین؟ سوکرات ئەم نموونەیە دێنێتەوە. کاتێک لەبارەی سپییەکەوە دەڵێین جێگەی زۆری گرتووە، بەمە ئاماژەمان بە زۆری سپییەکە نەداوە، بەڵکو ئاماژەمان بە زۆری ئەو جێکەوتە داوە کە سپییەکە جێکەوتی تیا کردووە و گرتوویەتی. ئێستا لەوەی جێبەندەکە و ڕیزبەندەکە بێنەوە پێش چاوتان. کاتێک ئێمە سپیەک شتێک بە ڕەنگی سپی سپی دەکەین پارچە قوماشێکمان هەیە دەڵێن سپیەکەی زۆرە سپیەکە زۆرە وا دەڵێن لە ڕاستە ئەمە بە ڕواڵەتی ئێمە وتومانە سپیەکە زۆرە چونکە چەند لەبارەی سپیەوە ناوترێ ئەوە ئەی لەبارەی چیەوە وتومانە؟ لەبارەی ئەو جێگەیەی کە سپیەکە گرتوویەتی. یانی چەندەکە لەبارەی جێکەوتەکەوە وتراوە. یانی جێگەی سپیەکە زۆرە. بەڵام ئێمە دەڵێن سپیەکە سپیەکەی زۆرە. کە دەڵێن سپیەکەی زۆرە یانی سپیەکە جێگەی زۆری گرتووە. مەبەستمان لە چییە؟ لە جێگاکەیە کە زۆرە. زۆرەکە لەبارەی جێگاکەوە دەوترێ. لەبارەی جێگرتنەکەیەوە نەک لەبارەی خۆیەوە. یانی نا نا زۆر سپیە زۆر سپیە نا زۆری سپیە زۆر سپیە جیاوازە زۆری سپیە نەک زۆر سپیە شتێکمان هەیە چەند ڕەنگێکی تایە دەڵێی زۆری سپیە ئەم زۆری سپیە لەبارەی جێگرتنەکەوەیەتی نەک لەبارەی خۆیەوە نەک لەبارەی سپیەکەوە ئەوە جیاوازە زۆری سپیە ئەوە دواتر دێنە سەری دوای ئەوە ئەوەی سپیە دواتر ئایا ئەوە چەندە کە دەڵێن زۆر سپیە ئەو کراسە زۆر سپیە ئایا ئەوە چەندە ئەوە دواتر لە کۆتاییەکەیا باسی دەکەم جارێ ئێستا باسی زۆر زۆربەی سپیە زۆربەی زۆری سپیە نەک زۆر سپیە زۆری زۆری شتەکە سپیە زۆری شتەکە سپیە ینی هینەکە چەندەکە بۆچی دەگۆڕێتەوە بۆ جێگەکە دەگەڕێتەوە نەک بۆ سپیەکە ئێمە بەڵام وا دەزانین کاتێک لە ڕواڵەتا وا تەسەور دەکەین ئەوەی کە زۆرە. سپیەتیەکەیە نەک جێگەکەی کە سپیەکە گرتویەتی. لە کاتێکا ئێمە مەبەستمان لێرا چیە؟ ئەوەیە کە ئەو سپیە جێگای زۆری گرتووە نەک سپیەکە زۆرە، چونکە سپیەکە ئێ ئەڵێ کاتێک لەبارەی ئیشێکەوە دەڵێن زۆرە، ئەم جارە وەرنە سەر ئیش کە دەڵێن ئیشێک زۆرە. ها من وەسایەک یەکێک لە ئێمە خانووی هەیە دەیەوێ خانووەکەی دروستکە، وەسایەک دێنێ دەڵێ ئەو دیوارەم بۆ دروستکە ئەوەندەت دەدەمێ، ئەویش دەڵێ نا ئەوەنە کەمە ئەوەندەم دەوێ. ئەڵێ بۆ؟ ئەڵێ ئیشەکەت زۆرە. ئیشەکەت زۆرە لێرە ڕەبتە بە کاتەکەوە، ڕەبت نییە بە ئیشەکەوە. ئیشەکە زۆرە ئەمە بەڕواڵەتی ئێمە لەبارەی ئیشەوە دەیڵێن، ئەوەنا ئیش هەر ئیشە، ئیش زۆر و کەمی نییە. ئەوەی زۆر و کەمە چییە؟ ئەو کاتەیە کە ئیشەکە دەیبا دەیخایەنێ. ئەمەش تاوان سپیەتەکەش ها جێگاکەیەتی. ئەمە بەڕواڵەتی ئێمە چەند لەبارەی ئیشەوە دەڵێین، لەباڕەی سپیەوە دەیڵێن، بەڵام مەبەست لێی نە سپیەکەیە نە ئیشەکەیە. مەبەست لێی لە یەکێکیانە کاتەکە چەندە، لە یەکێکیشیانە تەنەکەیە، جێگاکەیە کە ئەویش چەندە. ها شوێنە، باش شوێن دەکات. مەبەستمان لە زۆری ئەو کاتەیە کە ئیشەکەی تیاکراوە. بامان شێوە کە بە جوڵەیەک دەڵێن زۆرە، مەبەست لە جوڵەکە خۆی نییە، لە جوڵە دەڵێن جوڵەی شتێک زۆرە، مەبەستمان لە چییە؟ ئێستا خێرایی زیاد دەکرێ؟ زیاد دەبێ؟ زیاد دەبێ. لێرە بە جوڵەکە دەڵێن زۆرە یا بە خێراییەکەیەتی زۆرە؟ خێرایی شتەکە زۆر دەبێ. ئەگەر جوڵەی کاتژمێرەکە زیاد بکەی خێرایەکەی زیاد دەکات، جوڵەکەش زیاد دەبێت. خێرایی زۆر نابێت. ئەوە تۆ جوڵە جوڵ دەڵێی، جوڵە جوڵی زۆر یانی ئەوەی کە شتێک بە کۆمەڵە شێوەی جۆراجۆر بجوڵێتەوە، بەڵام ئەم پانکەیە دەڵێی زۆر دەجوڵێتەوە. نا زۆر جوڵان و خێرا جوڵان جیاوازە. جوڵە دەرکەوتی خێراییە. وایە زۆر جوڵاندن یانی یعنی کات، یانی کات ڕەبتی بە کاتەوەیە، یانی لە کاتێکی کەمە جوڵەیەکی زۆر دەکات. خێرایی جاران کات لە فیزیا وا دەکات، خێرایی جاران کات دەکاتە جوڵە، یانی کات لێرە هەیە. ئەوەی کە لەبارەیەوە دەڵێن جوڵەی زۆرە، تەمان جوڵە هەر دەبێت لە ناو کاتا بێ و جوڵە هەر دەبێت لە ناو شوێنی شابێ حتمما. ینی ئەوەی کە جوڵە تۆ دەڵێ جوڵە جوڵ زۆر دەکا لەگەڵ جوڵەی زۆرە ئەمانە جیاوازن. خێرایی لەسەر کات. با لە ئەین بگەڕێین فیزیا بگەڕێین. ئێمە دەڵێین شتێک جووڵەکەی زۆرە، با بێنینە پێش چاوان بزانین خۆمان دەگەین ئایا فعلەن مەرج نییە خۆ ئەرستۆ وتی وایە وابێت. وایە؟ کێ دەڵێ جووڵە وایە؟ ئایا جووڵە دەژمێرێت؟ جووڵەی شتێک دەژمێرێت؟ جووڵە ئەگەر دووپات بوویەوە شیاوی ژماردنە. کاتێ ئێمە سەعاتێک دەجوڵێت ناجوڵێ سەعاتێک کە دەجوڵێتەوە چیە دەجوڵێ و دەوەستێت دەجوڵێ و دەوەستێت جوڵەکەی خۆی دووپات دەکاتەوە. کاتێ ئەم جوڵە دووپات بوویەوە دەبێتە جوڵەیەکی ژمێراو، بەڵام ئەگەر جوڵە خۆی دووپات نەبوویەوە، ئەگەر جوڵەکە دووپات نەبوویەوە یەک جوڵە بوو، ئەو جوڵە جوڵەکە جوڵەکەی زۆرە، ئەو کاتە لە ڕاستیا جوڵەکە نییە، یانی ڕەبتی بە کاتەکەوە هەیە، ئەو کاتەی کە ئەو جوڵەیە تیا دەکرێت. بەڵام جوڵە خۆی ئەگەر پارچە پارچەی کەی وەکو ئەوەی سەعات جوڵان و وەستان جوڵان و وەستان چەند ینی دوانزە جار بجوڵێتەوە جا دەکاتە. فەرەزەن سانی ژمێرەکە بێ دەکاتە دەقەیەک، دەقە ژمێرەکە بێ دەکاتە سەعاتێک. ئێستا جوڵە، ئێمە وتمان کات کە دەڵێن ئیشەکە زۆرە، ئەوە مەبەستمان لە کاتی ئیشەکەیە زۆرە. ئەی کە دەڵێن جوڵەکە زۆرە، مەبەستمان کاتی جوڵەکەیە زۆرە یا هەر جوڵەکە خۆی زۆرە؟ کاتەکە نییە لێرە سیرکەن دەڵێن ئیشەکە زۆرە مەبەستمان لە چییە؟ یعنی کاتی ئەو کاتە ئیشەکە دەیخایەنێ زۆرە. ئەی بڵێن جوڵەکە زۆرە ئەویش وا دەکا؟ جوڵەکە ئەگەر ناتوانین بڵێ توانای جوڵانەکەی زۆرە. توانای نا تواناکە نییە. جوڵەکە من هەستەکەم اشکالی تایە، خۆشی ڕوونکردنەوەی نەداوە لە ڕاستە. بەڵام یەک شت دەڵێ، بەڵام یەک شت دەڵێ بە هەمان شێوە کە بە جوڵەیەک دەڵێن زۆرە مەبەست لە جوڵەکە خۆی نییە، هەر ئەوەندە دەڵێ. ئەگەر دووپات ببێتەوە. ئەی بۆ جوڵەکە خۆی نەبێ؟ ئاخر دەی نابێ بکاتە جوڵەکە، چونکە ئێمە دەڵێن سپیەکەی زۆرە مەبەستمان لەوەیە جێگەی جێگەکەی کە گرتوویەتی زۆرە. کە دەڵێن ئیشەکە زۆرە مەبەستمان لە کاتەکەیە گرتوویەتی. کە دەڵێن جوڵەکە زۆرە یا دەبێ شوێنی جوڵەکە زۆر بێ یا کاتی جوڵەکە زۆر بێ ئێمە بیدەین بە جوڵەکە. ئێمە کە دەڵێن شتێک جوڵەی زۆرە حتمما جوڵە لە کاتێکایە خۆی. بە نسبەت کاتێکەوە دەڵێن جوڵەکەی زۆرە چونکە ئەی بە نسبەت ئەی وایە بە نسبەت هەردووکیانە مەبەستی لەوەیە هەردووکیانە. کات و شوێن یان یەکیان کاتە ئەوەی سپیەکە شوێنە. ئەی بۆ جوڵەکە خۆی نەبێ؟ جوڵە شوێن کاتە شوێن نییە. شوێن کاتە هەردووکیان. وەڵا شوێن کاتە هەردووکیان. شوێنی جوڵە لە کاتدا. شوێن کاتە. باشە جوڵە واز لەوە بێنن جوڵە بە شوێن یەکا دێ یان نا؟ پەیوەستە یا جیابووەوەیە؟ پەیوەستە. شتێک کە دەجوڵێتەوە بە شکڵێکی پەیوەست دەجوڵێتەوە. تۆ کە ئەڵێی سەیارەکە بۆ نموونە خێرا ڕۆشت، خێرا ڕۆشت تۆ ناتوانی دایبڕی لەوەی کە ئەو خێرا ڕۆیشتنە 100 کیلۆمەتر لە سەعاتێکا. ئێمە ئەوەی لە ڕۆشتنی سەیارەیەکا دەیپێوین بە کیلۆمەتر. کەوتی کیلۆمەتر؟ بە کیلۆمەتر دەیپێوین. جووڵەکەیە یا چییە؟ لادانە لە فیزیادا لادانە یانی ئەوەی. ئەو دووپات بۆوەکەیە. لێرە سەیارەیەک دەچێ بە ڕاستی هێڵێک دەچێ بۆ فلانە شوێن، دەڵێی لە سەعاتێکا ئەوەنە کیلۆمەتری بڕیوە، خێراییەکەی ئەوەندە بوو لە سەعاتێکا ئەوەندە. ئەوەندە جوڵە ئەوەندە جوڵە یانی چی؟ ئەوەندە کات جوڵە یا ئەوەندە شوێن جوڵە؟ ئەوەندە کات لە ئەوەندە شوێنی بڕی یانی هەردووکیان. لە ئەوەندە کاتا ئەوەندە شوێنی بڕی. ئەوەندە جوڵە جوڵە نابێت؟ دووری لە دووری بڕاوە لە ماوەیەکی دیاریکراو لە کاتێکی دیاریکراو. دووریەکی بڕاوە جوڵە لە کاتێکی دیاریکراوە. ئەی دووری چیە؟ دووری شوێنە. یعنی هەر ئێمە جارێکی تر تووشی شوێن و کات دەبینەوە. جوڵەش جوڵەیە لە شوێن و کاتە. کەواتە ئەوەی کە چەندەکەی لەبارەوە دەوترێ دەبێت شوێن و کاتەکە بێت. ئاوا دەکات. تۆ دەڵێی لە سەعاتێکا دەتوانانی بڵێ لە سەعاتێکا 100 کیلۆمەتر بەبێ بڕین ناتوانانی بەکاری بێنی. جوڵە یەکەی جوڵەمان هەیە یەکەی پێوانەی جوڵە چییە؟ نە مەتر لە چرکە نا، هەر یەکەیەکی سەربەخۆ مەتر چونکە هیچ شوێنە. مەتر بە چرکە مەتر ئەی مەتر و چرکە باشە ئەی جوڵە خۆی یەکەیەکی هەیە بۆ جوڵە خۆی مەتر هیچیە هیچ شوێنە چرکەشی کاتە چرکەشی کاتە مەجالێ بن مەتر هی شوێنە چرکەی کاتە ئەی چی جوڵەیە؟ چی یەکەی جوڵەمانەیە؟ نەخێر. جوڵە وزە. یانی هینێکمان قیاسێکمان هەیە بۆ جووڵە بەبێ وەرگرتنی قیاس و یانی قیاسی کات و شوێنمان لێک داوە، جووڵەمان دروست کردووە. کەواتە خۆی جووڵە قیاسێکی سەربەخۆی نییە. بۆ قیاسێکی سەربەخۆی نییە؟ کەواتە جووڵە ژمێرراو چەند نییە، نابێ چەند بێ بەس ئەوەی کە لەبارەیەوە وترێ بەرەی شوێنەکەی و. ئەوەی کە جووڵەکەی تیا دەکرێ یا ئەوەی ئەو کاتێک کە جووڵەکەی تیا دەکرێ یا ئەو شوێنەی جووڵەکەی تیا دەکرێ ئەوە چییە؟ ئەوە دەژمێرێت، ئەوە چەندی لەبارەوە دەوترێت. لەبارەی جووڵەکە خۆیەوە ناوترێت. ئێستا تەواوە؟ بە فیزیا و کیمیا و ریازیات و هەموویەوە دێن بووین سەرقاڵ بووین بەمەیە ڕستەوە. ئادەی با با باین کەم با تێکستەکە بخوێنمەوە. با تێکستەکە بەردەوام بێت. ئەڵێ لە هەر یەک لەمانەدا وتراوی چەند لەبارەی خۆیەوە نەوتراوە، یانی لەبارەی ئەو شتەوە نەوتراوە کە ئێمە چەندەکەمان لەبارە وتووە، لەبارەی شتێکی ترەوە وتراوە کە لە پشت ئەوەوەیە، وەکو چۆن سپیەکە جێکەوتەکەیەتی، ئیشەکە کاتەکەیەتی، جووڵەکە کات و جێکەوتەکەیەتی، شوێنەکەیەتی. ئەم نمونەیە بەسە بۆ ئەوەی مەبەستەکە بگا. ئیشەکە چەندە؟ کەسەکە بە دیاریکردنی کاتی ئیشەکە وەڵام دەداتەوە و دەڵێت ئیشەکە ئیشی ساڵێکە یان مانگێکە یا هەر کاتێکی تر. گەر وەڵامێکی تەواوی ئەو پرسیارە بدەیتەوە سپیەکە چەندە؟ ئەوە لە ڕێگەی جێکەوتەکەیەوە دەتوانی چەندیەتیەکەی دیاری بکەیت. سپیەکەی دەڵێی چەندە؟ دەڵێ ئەوەنە مەترە. ئەوەنە سانتیمەتری سپیە، ئەوەنە مەتر مڕەبەعی، ئەوەنە سانتیمەتر مڕەبەعی سپیە. ئەمە ئەو کاتە چیت پێواوە؟ لە ڕاستیا سپیەکەت جێکەوتی سپیەکەت پێواوە، جێگاکەی. ئەو کاتە ئەوەی بۆ دیاریکردنی جێکەوتەکە لەبارەی جێکەوتەکەوە وتوتە، هەمان شتیش لەبارەی سپیەکەوە دەڵێی. یانی بە لەبریدانان. ئەوەی لە بارەی جێکەوتەکەوە وتوتە لە بارەی سپیەکەشەوە دەیڵێیت. ئەوەی لە بارەی ئەو کاتەی کە ئیشەکە دەیخایەنێ دەیڵێیت لە بارەی ئیشەکە خۆشیەوە دەیڵێیت. ئەوەی لە بارەی کات و شوێنە جوڵەکەوە دەیڵێیت لە بارەی جوڵەکە خۆشیەوە دەیڵێیت. بەڵام ئەمە بە شکڵێکی عەرەزیە. یانی چی؟ یانی ئەمانە خۆیان چەند نین. چەندیان لە بارەوە ئەوترێ. چەندیان لە بارەوە دەوترێ بە شکڵێکی عەرەزی، ڕواڵەتی، نەک بە شکڵێکی جەوهەری. وازحە یانی چەندەکە خۆی لە بارەی شتێکی ترەوە دەوترێ بەڵام دراوە بەمیش بە شکڵێکی ڕواڵەتی. لەمەوەیە کە دەڵێین ئەوەی کە باس کرا تەنها لەبارەی چەندەوە وتراوە و تەنها گوزارشتێکی ڕاستەقینەشە لەو. یانی ئەوەی کە لە سەرەوە پێشتر باسمان کرد لە مەوزوعی ڕیزبەندی و جێبەندی و فلان و ئەوانەوە ئەوە هەمووی تەنها لەبارەی چەندەوە وتراوە و تەنها گوزارشتێکی ڕاستەقینەیە لەوەی کە چەندە نەک لە شتەکانی تر. یانی بە مانایەکی تر ئێمە لە کاتێ با سپیەکە دەڵێن زۆرە ئێمە گوزارشتێکی ڕاستەقینەمان لە سپیەکە نەکردووە، گوزارشتێکی ڕاستەقینەمان لە جێکەوتەکەی کردووە. عرفان پرسیارێ. با ئەو پەرەگرافە تەواو کەم دوایەوە گەر جگە لەویش ئەوەی کە هەیە شتێکی تێدا نییە کە بەخۆی چەند بێت و گەر شتێکی ئاواش هەبوو ئەوە بە ڕواڵەت وایە. یانی جگە لەوانەی کە باس کران شتێکی ترمان نییە چەند بێ، ئەگەر شتێکی تریش چەندمان لەبارەوە وت ئەوە بە ڕواڵەت وایە، بەڕاستی وا نییە. بۆ نموونە سراحیەک ئاو ئا لەوێایە گریمان لترێکی ئاوی تیایە. سراحەکە خۆی چەند ئەگرێ کێشە نییە سێ لیتر ئەگرێ لیترێک ئاوی تیایە ئەگەر لەبارەی سراحەکەوە قسە بکەین لەبارەی ئاوەکەوە کە بڵێین لیترێک ئاوی تیایە هەر هەمان جێکەوتەی. لەبارەی ئەوە کە تۆ دەڵێی لیترێ ئاوی تیایە لەبارەی ئاوەکەوە قسەت نەکردووە. لەبارەی چییەوە قسە؟ لەبارەی ئەو سوراحیەوە قسەت کردووە کە ئاوەکەی تیایە، لەبارەی ئەو دەبەیەوە قسەت کردووە کە ئاوەکەی تیایە. کە تۆ دەڵێی 100 لیتر ئاو لە ناو ئەم بتڵایە، لە ناو ئەو بەرمیلایە، تۆ باسی چی دەکەی؟ باسی بەرمیلەکە دەکەی یا ئاوەکە؟ چەندەکەت لەبارەی بەرمیلەکەوە وتووە یا ئاوەکە؟ یانی هەمان شت جێکەوتەکەش ناگرێتەوە. ئێ جێکەوتەکەی کێیە؟ جێکەوتەکە بەرمیلەکەیە. جێکەوتەکە دەبەکەیە. سوراحەکەیە. ئەو شتەی ئاوەکەی تێ دەکەی ئەوە هینەکە دیاری دەکا. ئاوەکە دیاری دەکا چەندە. یانی چەندێتیەکەی ئەوە دەدرێ بە ئاوەکە. نەک ئاوەکە خۆی. پرسیارەکەم ئەمەیە کە قسە لەبارەی بۆ نموونە ئاوەکە بکەین لە هەمان کاتا قسەکردنیش نییە لەبارەی جێکەوتەکەوە؟ نا، کە قسە لەبارەی جێکەوتەکەوە دەکەین هەمان کاتیشا قسەکردنە لەبارەی ئاوەکەوە. یانی بە عەکسەوەیە؟ یانی ئەوەی ئەساسییە جێکەوتەکەیە نەک ئاوەکە.